بەناوی خوای گەورە سەرەتا بەخێرهاتنی سەرجەم کەناڵەکانی ڕاگەیاندن ئەکەین بەخێر بێن سەر سەر و سەر چاو بۆم پرێس کۆنفراسە وەک بەڕێزتان ئاگادارن ماوەیەکە بەڕێز جێگری سەرۆکی حکومەت هەڵساوە بە دەرکردنی چەند قەرارێک لەوانەش ڕێگریکردن لە ئۆتۆمبێلی جامڕەش و هەروەها ڕێگریکردن لە هەڵگرتنی چەکی بێ مۆڵەت و سێیەمیشیان دەستگرتن بەسەر سەیارەی بێ سەرەتا. جا بۆ ئەوە ئەوەی ئێمە وەکو نوێنەرانی ئۆتۆمبێلە بێ سەرەتاکان دەستخۆشیمان هەیە بۆ سەرۆکی حکومەت کە هەڵساوە بە گەڕاندنەوەی شکۆ بۆ یاسا و ڕێگریکردن لەم کارە نایاسایانە. بەڵام ئەوەی لای ئێمە مەبەستە ئەو سەیارە بێ سەرەتایانە وەک مەعلومی لای جەنابتانە تەقریبەن پێنج مانگی ڕابردوو حکومەت قەراری دا بە تۆمارکردنی ئەم سەیارە بێ سەرەتانە بەڵام ئەم تۆمارکردنە بووە هۆی ئەوەی کەوا خەڵکێکی زۆر دڵخۆش بێ بەو قەرارە و سوودێکی زۆریان لەم ئۆتۆمبێلانە وەرگرت بەس ئەوەی جێگای داخە زیاتر لە دوو مانگە و بە تایبەتیش بە دیاریکراوی لە دوو ڕۆژ سێ ڕۆژ پێشی جەژنی قوربانەوە جەنابتان ئاگادارن سەرۆکی حکومەت ئەو قەرارەی دەرکردووە و ئەیانەوێت دەست بگرن بەسەر سەیارەی بێ سەرەتا، ئەمەش کێشەیەکی گەورەی دروست کردووە بۆ خەڵکی خاوەن ئۆتۆمبێلە بێ سەرەتاکان. ئەوەی جێگای باسە لێرە لە جاری پێشوو زیاتر لە 20 هەزار ئۆتۆمبێلی بێ سەرەتا لە سنووری بە تایبەتی با بڵێن محافەزەی سلێمانی تۆمار کراون، لەم ڕێژەیەش ئێمە وەکو ئەنجوومەنی بێ سەرەتاکان لە هەڵەبجەی شەهید زیاتر لە 700 سەیارە تۆمار کراوە. لەم 700 سەیارە لە دوای ئەوەش کە ئەم تۆمارە کۆتایی پێهاتووە و ڕاگیراوە، جارێکی تر تا ئەم کاتە هێنانی ئەم سەیارانە هەر بەردەوام بوو. تاوەکو ئەو کاتەی ئێمە قسە لەگەڵ جەنابتان ناکەین عەدەدی گەشتۆتە تەقریبەن 1500 سەیارە. لێرەوە پێویستمان زانی داکۆکییەکی باش و جدی بکەین لەسەر ئەو مەوزوعە کەوا هەوڵێکی جدی بدرێت بۆ ئەوەی کارێکمان بۆ بکرێت بۆم سەیارانە. لەگەڵ داواکاری سەرجەم هاوڵاتیانی خاوەن ئەم ئۆتۆمبێلە بێ سەرەتایانەین. تەبعەن ئەو برادەرانە ئێمەیان کردۆتە برای بچوکی خۆیان، ئێمەش ئەوەی پێمان بکرێت درێغی ناکەین. ئەم سەیارانە وەک مەعلومی جەنابتانە ئەوەی کە زۆر قسەی لەسەر ئەکرێ مەسەلەی کراونە بە دیاریکراوی مەلیکە کە ئەمە با مەعلومی لای ئێوەش و ڕای گشتیش بێت مەسەلەی سەیارەی بێ سەرەتا تەنیا مەلیکە ناگرێتەوە، تەنیا کراون ناگرێتەوە. لە جۆری مارسیدس هەیە، لە جۆری بینتلی هەیە، لە جۆری بی ئێم دەبلیو هەیە. ڕێژەی سەیارەکان زۆرە، بەڵام ئێمە تا ناچینە ناو تەفاسیلی ئەو مەوزوعەوە. لەبەرئەوە داوامان لە جێگری سەرۆکی حکومەتەوەیە هەوڵێکی جدی بدات و چیتر ئەو سەیارانە لەو وەزعە نەمێنەوە، چون بەڕاستی عایلەی 20 هەزار نەفەر یانی ئەم برادەرانە کە عەدەدیان 20 هەزارە ئەتوانم بڵێم تا ئەم کاتە گەشتۆتە 40 تا 45 هەزاریش کەوتونەتە حاڵەتێکی زۆر ناخۆشەوە کە ناتوان سەیارەکانیان بەکار بێنن زیاتر لە ماوەی دوو مانگە ئەم مەوزوعە پشتگوێ خراوە کە ناکرێ مەسڵەحەتی 20 هەزار عایلە لەبەرچاو نەگیرێ لەبەرئەوە داواکەین لە سەرۆکی حکومەت هەوڵێکی جدیمان بۆ بدەن هەوڵێکی یەکلاکەرەوەمان بۆ بدەن من یەک شت کە زۆر گرنگە ئاماژەی پێ بکەم وەکو مەعلومە لە سەرەتای ڕووخانی ڕژێمی بەعسەوە هەتا ئەم کاتەی کە ئێمە قسە ئەکەین چەند جارێک ئەم حەملە و داغڵبوونی ئەم جۆرە سەیارانە هاتۆتە هەرێمی کوردستان و هەموویشیان ئیشیان بۆ کراوە هەموویان کاریان بۆ کراوە ئاخر وەجبە هەر جۆری ئەم سەیارانە بووە کە مەلیکە بووە لە چەند مانگی ڕابردوو ڕەقەمیان بۆ کراوە ئێستا ناکرێت تۆ هەمان سەیارە بە هەمان مواسەفات و بە هەمان عینوان لە کاتێکا کە خۆو داغڵو کردووە بە ناو مەرزا هاتووە ئەوەش ئەبێ بیڵێین کوڕی فەقیر ناتوانێ ئەم شتە بکات کێ کردوێتی چۆن هاتووە ئەوەیان ئێمە نایزانین بەڵام ئەوەی گرنگە ئێستا ئەمڕۆ خەڵکێکی زۆر سوودمەند بووە لەم سەیارانە جا داوا لە لایەنی پەیوەندیدارەکەین داوا لە سەرۆکی حکومەت لە بەڕێوبەری هاتوچۆی هەرێم لە بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانی بە دیاریکراوی و وەزارەتی ناوخۆ داوایان لێکەین هەوڵێکی جدیمان بۆ بدەن و حەلێکی ئەم کێشەمان بۆ بکەن. دەست و چاوتان.